وەزارەتی دارایی و ئابووری حکوومەتی یەرینی کوردستان راپۆرتی دارایی ساڵی 2014 ناردە پەرلەمانی کوردستان و باپیر ناوەڕۆکی راپۆرتەکە هەرێمی کوردستان لە مانگی شوباتی ساڵی ڕابردووە خەرجی و موچی پلەباڵەکانی بۆ لە 150 کەم کردووەتەوە و داهاتی ناوخۆیی هەرێمیش لە ساڵی ڕابردوودا زیاتر لە 8 تریلیۆن دینار بووە. لەو ماوەیەدا حکوومەتی ناوە 2 تریلیۆن و 280 ملیار دیناری ڕەوانەی هەرێم کردووە و تەبێژی وەزارەتی دارایی و ئابووری حکوومەتی یەرینیش ڕایگەیاند لە 30 مانگی نیسانەوە. راپۆرتەکەیان نادووە بۆ سەرۆکایەتی پەرلەمانی کوردستان. ڕۆزی دارایی و ئابووری حکوومەتی هەرێمی کوردستان سەردانی پەرلەمانی کوردستانی کرد لەگەڵ ژنەی دارایی لە پەرلەمانی کوردستان کۆبووەوە سەبارەتە بەیانی مالی و لەو بەیانە مالیدا تەواوی داهاتەکان و مەسلەی خەرجی و مەسلەی کورتێنان و مەسلەی ئەوەی کە پێوەستە بە قەرزەوە هەموو ئەمانە لە ناو بەیانی مالی 2014 ڕوونکراوەتەوە. لە راپۆرتەکەدا ئاماژە بەوە دراوە کە حکوومەت یەرین بۆ شەڕی دژی داعش 84 ملیار دیناری خرج کردووە و 43 ملیار و 80 ملیۆن دیناریشی بۆ ئاوارەکان و زیاتر لە 3 تریلیۆنیشی وەک پێشینە داوە بە هاوڵاتیان. بازدەوەش کراوە کە سەرچاوەی داهاتەکانی حکوومەت یەرین بە تەنها وەزارەتی سامانە سروشتیەکان بووە. هاوکات بە بڕگەرێکی حکوومەتیش خرجکردنی پارە بۆ وەزارەتەکان ڕاگیراوە. سەرۆکی لیژنەی دارایی و ئابووری پەرلەمانی کوردستانیش ڕایگەیاند ئەو راپۆرتە لەلایەن پەرلەمانەوە پەسەندکردنی ناوێت چونکە یاسای بوجەمان نەبووە. لەگەڵ سەرۆکایەتی پەرلەمان قسەمان کرد لەو دووسێ ڕۆژەی داهاتوو ڕۆژی یەکشەم دووشەمە ئاگاتە لیژنەی دارایی. لە لیژنەی دارایی راپۆرتێکی لەسەر ئامادە دەکەین. ئەمە پرۆژە بوجە لە 2014یان نەبووە، بۆی ئەمە بە حسابی ختامی ناو نانرێت، بۆیە پەسەندکردنی ناوێت لە پەرلەمانە. لە ساڵی 2014دا حکوومەت یەرێم لە بانکە ئەهلیەکانی هەولێر و سلێمانی 8 تریلیۆن دیناری وەک قەرز وەرگرتووە و 24 ملیار دیناریشی بە سوودی لە 11 و قەرز داوەتە کۆمپانیا و وەبەرهێنەکان و کۆی گشتی پارەی خەرجکراوی یەرینی کوردستانیش لە ساڵی 2014دا 14 تریلیۆن و 695 ملیار دینار بووە. هێرش قادرێن، ئارتی، هەولێر.